دادگاه فدرالی کۆتایی بۆ شیارزێباری هێنا و بارزانی شەڕەشەی جێژنی بەغداد دەکات. بابو تالبانی لەنێوان ڕکابەری لە بەغداد و رازی بوون بە پێشنیارەکانی پیرمام ڕکابەری هەڵبژارد. کەناڵی CNN-ی ئەمریکی دەڵێت بەهۆی تۆمەتبارکردنی بە گەندەڵی چانسی و شێرزێباری بۆ سەرۆک کۆمار کەم بۆتەوە. دوو بەرپرسی باڵا یەکێتی دەم بەوەدا دەنێن کە زەویە گرانبەهاکانی سلێمانی داگیر دەکرێن و بەتاڵان دەبرێن. هەڤەدارەم و گشتێکی نوێی دیبلۆماتیکتان پێشکەش دەکەم. دادگای فیدرالی کۆتایی بە هۆشیارزێباری هێنا و بارزانی شەڕەشەی جێژنی بەغداد دەکات. دادگای فیدرالی کۆتایی بە ژیانی سیاسی هۆشیارزێباری لە عێراق هێنا و لە کاندیدی پۆستی سەرۆک کۆمار دووری خستەوە. ئەمڕۆ دادگای فیدرالی بۆ جاری دووەم لەسەر دۆسیەی کاندیدکردنی هۆشیارزێباری کۆبۆوە و بڕیاریدا بە هەڵوەشاننەوەی کاندیدکردنی هۆشیارزێباری و دوورخستنەوەی لە کێبڕکێکە. لە دانیشتنی پێشووتردا دادگاکە تەنها کاندیدکردنی هەڵپەسارد بوو، بەڵام ئەمڕۆ بە تەواوی دووری خستەوە و بڕیارەکەش تانی لێنادرێت. هۆشیارزێباری بەهۆی ئاراستەکردنی تۆمەتی گەندەڵی و دەست پێ لە کارکێشانەوەی لەلایەن پەرلەمانەوە سکاڵای لەسەر کرابوو. دادگاکەش ئەمڕۆ تۆمەتەکانی سەرزێباری سەلمان. پێشتر بارزانی هەڕەشەی کردبوو ئەگەر هۆشیارزێباری دوور بخرێتەوە ئەوە لە پرۆسی سیاسی دەکشێتەوە. دواجار بابل تالبانی لە نێوان ڕکابەری لە بەغدا و ڕێککەوتن لەگەڵ بارزانی مانەوەی لە گۆڕەپانی ڕکابەری هەڵبژارد و ئەم بەیانیە گەیشتەوە بەغداد. ئەوش ئاماژەیەکی ڕوونە کە دانیشتنی هەفتەی ڕابردووی نێوان بابل تالبانی و بارزانی ئەنجامی کەوتووی نەبووە و پێشنیارەکانی بارزانی بەلای بابل تالبانیەوە جێگەی ڕەزامەندی نەبوون. هەر لەو چوارچێوەیەدا پارتیش دەستی گرتووە بە کاندیدەکەیەوە. میدیاکانی و حیزبا پێیان وایە ئەمڕۆ دادگا لە بەرژەوەندی ئەوان بڕیار دەدات و لەو چوارچێوەیەشدا هۆشیارزێباری ئەم ئێوارەیە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی ساز دەکات. سەر ڕای باسکردن لە سیناریۆی جیاواز، بەڵام هەموو ئاماژەکان بۆ ئەوەن کە سیناریۆی 2018 دووبارە دەبێتەوە. هەردوو حیزب بە کاندیدی خۆیانەوە دەچنە ڕکابەری هەڵبژاردنی پۆستی سەرۆک کۆمارەوە. CNN دەڵێت بەهۆی تۆمەتبارکردنی بە گەندەڵی چانسی هۆشیارزێباری بۆ سەرۆک کۆمار کەم بۆتەوە. سایتی CNN لە راپۆرتێکیدا لەسەر هۆشیارزێباری ئاماژەی بۆ کردووە. ئەو بانگەشەی کە لەسەر ناوبراو هەیە بۆ بەدەستهێنانی دەستکەوت بە ڕێگەی گەندەڵی هاوپەیمانەکانی دوودڵ کردووە و چانسی سەرکەوتنی کەم کردۆتەوە. راپۆرتەکەی CNN هۆشیارزێباری بە هاوپەیمانی خۆرئاوا وەسف دەکات و ئاماژی بۆ کردووە کە دانوستان کارێکی سەرکەوتووە، بەڵام ئەو تۆمەتەی کە لە ساڵی 2016 لەسەر گەندەڵی خراپ پاڵی و بەهۆیەوە ناچاری دەستە کارکێشانەوە کرا وەک شەبەحێک بە دواوەیەتی. راپۆرتەکە ئاماژەی بۆش کردووە بەهۆی تێوەگلانیەوە لەو تۆمەتانە موقتەدا سەدر متمانی خۆی لێ کێشاوەتەوە و پاڵپشتی ناکات بۆ بوونە سەرۆک کۆمار. حەکم قادر دەڵێت زەویە گرانبەهاکانی سلێمانی داگیر دەکرێن و بەتاڵان دەبرێن. حەکم قادر ئەنجامی ئەنجومەنی سیاسی یەکێتی دەڵێت دەبێت ڕێگری لە داگیرکردن و تەخشان و پەخشانکردنی زەویەکانی سلێمانی بگیرێت و نابێت ڕێگە بدرێت زەویە گرانبەهاکانی سلێمانی تاڵان بکرێن. حەکم قادر لە لێدوانێکیدا ڕایگەیاند دەبێت بە هەموو شێوەیەک ڕێگری لەوە بکرێت زەوی لەم شارە تەخشان و پەخشان بکرێت و ڕێگە نەدرێت هیچ کەسێک داگیرکاری بکات و شوێنی پرۆژەی خزمەتگوزاری بە تایبەت سەوزایی بکرێت بە پرۆژەی بازرگانی و زەویە گرانبەهاکان تاڵان بکرێن. لەبارەی زەوی مەسلحەی سلێمانی شەوەوتی ئێستا دەنگۆی ئەوە هەیە شوێنی مەسلحەی سلێمانی بکرێت بە پرۆژەی بازرگانی و بدرێت بە کۆمپانیا. لە پێشتریشدا ئەو هەوڵە هەبوو، بەڵام ئێمە نەمانهێش بکرێت بە پرۆژەی نیشتەجێبوون و بڕیاردرا بکرێت بە سەوزایی. هەر ئەمڕۆ شانەز ئیبراهیم ئەحمەد کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی لە میانەی سەردانی سەرۆکی نوێی شارەوانی سلێمانیدا هەواڵێکی دیبلۆماتیکی پشتڕاست کردەوە سەبارەت بە هەوڵی ڕوخاندنی سەرای سلێمانی و کردنی بە مۆڵ و پرۆژەی بازرگانی. گەشتی دیبلۆماتیکم پێشکەش کردن هەشتاد. باشە ئێستا چی بکەم؟ ئەی بۆ ڕاستان داوا ناکەیت؟ چۆن؟ لە ڕێگەی فەیسبووکەوە داوای کە یاخود پەیوەندیان پێ بکە و بۆ هەموو جۆرە خواردنێکش بەکاری بێنە. تۆش ڕاستان داوا کە